هەڵبژاردنی ئەمریکا خراپ لە بەرامبەر خراپتردا. چوار ڕۆژی دیکە هەڵبژاردنی سەرۆک کۆماری ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بەڕێوە دەچێت. پاش ئەم هەڵبژاردنە ئاکامی چەندین مانگ کێبڕکەی کەمپینەکانی هەڵبژاردن و نمایشە قێزەوەنە تەلەڤیزیۆنیەکان بۆ هەمووان ڕوون دەبێتەوە. با بڵاوبوونەوەی ئاکامی ڕاپرسیەکان بریتی لەوە پێشکەوتنی جۆ بایدن ترامپ بە ئیدعای ئەگەری ساختەکاری ڕوو بە گروپی گوشاری ڕاستەوەکان و ڕەگەزپەرستە توندواژۆکان بانکهێشتی ئامادەباشی داوە تا شکستی ئەو قبول نەکەن. بەدەر لەوەی کە چ کەسێک دەبێتە سەرۆک کۆماری داهاتووی ئەمریکا، حضوری دووبارەی شارلەتانێکی سیاسی وەک دۆنالد ترامپ بە باوەڕی زەقی ڕاسیستی و دژەژن و هەڵوێست و هەڵسوکەوتی چاوەڕوان نەکراو لە هەڵبژاردنەکاندا یەکێک لە بوارە تراژیکەکانی ئەم دەورەی هەڵبژاردنەکان دەبێت. تراژیک بەو مادانەی کە بە مرۆڤێکی ڕەزڵ و کەمایی وەک ترامپ دەرفەت دراوە تا بەم ڕادەیە شعور و کولتوری سیاسی خەڵک بەکەمدانێ. ئەم هەڵبژاردنە بە جۆرێک ڕەنگدانەوەی تووڕەیی و بێئاسۆیی خەڵکی ئەمریکایە. ترامپ کە لەلایەن سەرمایەدارانی گەورە کۆمپانیا نەوتیەکان، غولەکانی مەڵک و ماڵ، خاوەنانی سەنعەتی کەرەستەی جەنگی و ملیاردێرەکانەوە پشتیوانی لێدەکرێ، لەم کەمپینەدا حزبی کۆماری خواست نوێنەرایەتی دەکات. ترامپی ملیاردێر پاش چوار ساڵمانەوەی لە کۆشکی سپی و بەو کارنامە جەنایەتبارەی کە هەیەتی، هەروە لە لێکەوتەی سیاسەتە ئابوریەکانی نیئۆلیبرالی چەندەی ڕابردوو کە ملیۆنان مرۆڤی لە ژێر گوشاری هەژاری و بێکاریدا خستووەتە پەراوێزەوە تەغزیە دەکات. پاش ڕکوودی ئابووری دەی هەفتا و چوونە سەرەوەی ڕێژەی بێکاری لە ئەمریکا، هەردوو حزبەکە بە نۆرە سیاسەتی کاولکەری نیئۆلیبرالیان بەکردەوە دەرهێنا و درێژەیان پێدا. بەڵام سەرەڕای تێپەڕینی چەندەیە نەتەنیا ڕکوودی ئابووری و قەیرانی بێکاری کۆتایی نەهات، بەڵکو بەهۆی ڕەوتی جیهانی کردنەوە بە شێوەیەکی نیئۆلیبرالی و قەیرانی جیهانی سەرمایەداری ساڵی 2008 و بارودۆخی دواتری، ناکۆکی چینایەتی و کۆمەڵایەتی یەکجار پەرەیسەند و ئاستی ژیان و ڕەفاهی چینی کرێکار و توێژە بێبەشەکان و تەنانەت گروپەکانی ناوەڕاستی کۆمەڵگا زیاتر دابەزی. دواهاتی سیاسی ئەمڕەوتە بوو بەهۆی هەڵگەڕانەوەی خەڵک لە حیزبە دەسەڵاتدارەکان و هەرەم بارودۆخەش بەستێنی هاتنە سەرکاری ترامپی وەک ڕەوتی ئۆلتراڕاستی پۆپۆلیستی ئامادە کرد. ترامپ بە وادە و دروشمی ناسیۆنالیستی و پشتیوانی خوازانە و دژایەتی لەگەڵ جیهانی بوونەوە هاتە مەیدان و ئیدعای کرد کە بە چوونە دەرەوە لە پەیمانی ناوچەیی و نێونەتەوەی بازرگانی و سیاسەتی دژە پەنابەر دەتوانێت ڕکوودی ئابووری کۆنترۆڵ کات و کۆتایی بە قەیرانی بێکاری بێنێت. ئەو تەنانەت سیاسەتی دژەژینگەیشی بە وادەی پێکهێنانی پیشە پاساو دەکرد. ترامپ ئێستاش بە تەبلیغی ڕەگەزپەرستانە دژ بە ئەمریکایی ئافریقاییەکان کە گویا ئەوان تەنیا بۆ تاوان و جەنایەت دروستکراون، بە گرتنەبەری سیاسەتی ناسیۆنالیزم و دژە پەنابەربوون و وادەی وەدەرنانی مێکزیکیەکان لە ڕێگەی نەفرەتنانەوە و تاقمگەرایی ئاینی و بەڵێنی ڕێگری کردن لە هاتنی موسڵمانان بۆ ناوخاشی ئەمریکا بە نیازە ئامانجەکانی خۆی بەرەو پێش بێت. ترامپ بەو تەبلیغاتە ڕەگەزپەرستانە و تاقمگەراییەی بە ئیسلام هەراسی و بزواندنی هەستی کوێری دژە پەنابەربوون توانیوێتی بەشێک لە توێژەکانی ناوەڕاستی کۆمەڵگا و تەنانەت بەشێک لە بێکارانی توێژە هەژارەکانی کۆمەڵگا بەتایبەت لە ئەیالەتەکانی باشووری ئەمریکا بەرەو کەمپینە تەبلیغاتیەکانی خۆی ڕابکێشێت. ملیۆنان کەس لەو خەڵکە بە باری گرانی قەرزی بانکیەوە خراونەتە پەراوێزەوە. ئەوانەی کە لە حیزبی دیموکرات ناهومێت بوون، جۆ بایدن بە بەشێک لە دەستگای سنەتی دیموکراتیەکان و درێژەدەری ئەم بارودۆخەنە لە بارە دەزانن کە بەسەر ئەوانیدا سەپاندووە. لەو کەمپینەی هەڵبژاردنەدا داماوی و بێتوانایی دۆنالد ترامپ و جۆ بایدن و هەردوو حیزبی کۆماری خواز و دیموکرات بەرامبەر بە قەیرانی سەرمایەداری و قەیرانی کۆرۆنا کە کۆمەڵگای ئەمریکای خستووەتە ژێر چنگی خۆیەوە بە ئاشکرا دەبیندرێ. لە ئەمریکا بەهۆی بڵاوبوونەوەی ڤیرۆسی کۆرۆنا هەتا ئێستا پتر لە 225 هزار کەس گیانیان لەدەستداوە، نزیک بە 8 ملیۆن و 600 هزار کەس تووشی ئەم نەخۆشیە بوون و ڕێژەی بێکاری تا ئاستێکی بێوێنە بەرز بووتەوە. درێژەی ئەم قەیرانە نە تەنها لە ئەمریکا بەڵکو لە سەرتاسەری جیهان بۆشایی قوڵی لە نێوان چینی سەرمایەدار و حزبەکانی بورژوازی پێکهێناوە. نە جۆ بایدن و نە ترامپ هیچ کامیان ناتوانن ئاسۆی ڕەونقی ئابووری و پیشەسازی و ستراتیژیەکی کارامە بەرامبەر بە بڵاوبوونەوەی بەردەوامی ڤیرۆسی کوشندەی کۆرۆنا بخەنە بەردەم خەڵکی ئەمریکاوە. ئەوان ناتوانن هیچ ڕێگایەک بۆ چوونە دەرەوە لەو قەیرانی کە سەرتاپەی سەرمایەداری ئەمریکای داگرتووە نیشان بدەن. ئەوان ناتوانن ئاسۆیەکی ڕوون لە ئاکامی توندبوونەوەی شەڕی بازرگانی لەگەڵ چین و کێبڕکێی زلهێزە جیهانی و ناوچەییەکان کە لە هەموو شوێنێک پێگەی ڕێبەری سیاسی ئەمریکایان بروەتە ژێر پرسیارەوە
بخنه برچاوي خلقي امريكا اگر جو بايدن بنوين رايتي لحزب ديموكرات لاوازبوني ابوري امريكا وبشويني دا جهاني چند جمسري وسهمي زلهيز رقيبكان لناوند قيراناوي كان جهان تاراديك برسمية دناسي بلام ترامب بهل سوكوتي چاوروان نكراوي تناند بو حزبي كوماري خوازيش بو تكيشا هرم هل سوكوتا چاوروان نكراوي ترامب لروبروبونا ولقل او كيشاني كامريكا چلا آستي ناوخوي وچلا آستي جهاني دا لقل بروروا بو هوي اوي كجماريك لكسايت يميان روحاو حزبي كانشي دنجي بيندنو لبران بردا دنگ بدنه برندامی حزب نیارکیان. بیگمان ترامپ و بایدن نوی نرانی بشکانی سرمایداری امریکان که روانگی جاوازیان سبارت به چونیتی برنگار بونه و لگل کشکانی امریکا هیا. بلام سیاست و کردوی اوان هیچ پیوندی که بچینی کرکاری امریکاو او جماور ملیونی که خراونه تپراویز و نیا. اوانا هیچیان بدیلی رزگاری راستقینی کمالگای امریکانین. چینی کرکار رنگین پیستکان پنابران جنان و جماوری میلیونی پراویز خراو بو رزگاری راستقینه لچنگ بیکاری و هجاری و او بیبشیانی که بسری انداست پاوا رگای کیان بیجگه لخباد لدجی سرمایه داری نیا. او دنگ درانی که به حلب جاردن لنوان خراب و خرابتر چارنو سی خوین دادن دست بایدن و یان او کسانی که به هیوای گورانکاری لبارودو خینالباری استا و دوای رگس پرست اکی بدزمانی وقت ترام کوتون دوراو سرک یکانی امکاین. روانگی هلبجاردن لنیوان خراب و خرابترو اوی که بعدنگ با بایدن بدین تا ترام سر نکوه لروانگی برجواندی خبادی دجا سرمایه داریه و نه تنیا استراتیجی که درست نیو بکردوه دبیت هوی جورگ لپراویس کوتنو پاسیفیزم بلکو وقت تاکتیکیش کاتی کاریگر دبیت کروتی رادیکال و سوسیالیست پیک هات بیو لبواری کوملایتی و بگرت نبری امجور تاکتیکانو حضوری بهیزی لگورپانی خباد بتوانی بشگل خواستکانی خوی بسر بالگ لبرجوائی دا بسپینه. بدر زور گرتن لم از مونانا هیز چالاککانی دجا سرمایه داری رگای کیان بیجگل و لبردم دانیا که بو کاریگری دانان لسر روتی روداوکان ریزکانی خویان لناو حزبی که رزمندی کومونیستی دا پتو پتو تر بکن. چون سروی لانی کمی حق دست حت نخواروی رجی بیکاری لر رگی هنان نخواروی کاجمیری کاری روژانو بردن سروی کاتی بطال اولوی دان بدابین کرنی تندرستی و درمان و امنیتی جانی هاولاتیان کتایی هنان برگز پرستی جه کوتو هیتر نبدل خوش کردن بواده و بلینکانی جو بایدن بلکو تنیا به زبری خباتی ریخ راو بگشداچونی سرمایه دیت دی.